هەم کاتێک کاڵی فتفەتی دەستگیرە ناری بە خۆشترین مەرحەلی زەواج ناوەهێنرێت چی شتێکی ئەو فەتێتان قەت بیر ناچێتەوە ئەنی یادگاری لای هەردووتان وڵای من وەکو خۆم شخصی خۆم ئێستا خەریکە لەم کاتەیە بڵێم یانی ئەماوەی ئەو سێماگەی وات سێمان تێپەڕیوە بڵێم لە فەتی دەستگیرانداشە خۆشتر بووە فەتوی گواستنەوەتان خۆشتر گواستنەوەشم زۆر خۆشتر بووە لە ئەو کاتەیە بەشە کەوتوە نێوان ئینسانەکە خۆیان چۆن تەعامل لەگەڵ یەکاکەن چۆن خۆشویستی و چۆن ڕێزەیەکە گرن ئەو کاتە دەن فەتەی دەستگیرانداریمان یەکشە زۆر خۆش بوو یەکەم ڕۆژ بوو کە چوومە ماڵ دەرمێنە چون بۆ مەحکەمە کە لە مەحکەمە قانونی یاسا وایە ئەچی بۆ مەحکەمە دوای ئەو کە قانون بەڵێن مەحکەممان تەواو کرد هاتنە دەر و چون بۆ نفوس تەسکەر و شتەگۆڕی چون لە ڕێگا ئەموو خوشکێکی لەگەڵ ما بوو چون لە ڕێگا تووشی مەفرێزەی مرور بووین تووشی مەفرێزەی مرور بووین بڵێن ڕەفیق خۆم ئەم ناسی لێ بوون ڕایگرتن عادەتەن قانونی هەموو سیارەکانی ڕاگرتی ئینجازە و هەویە ئینجازە و سەنەوی میش ئینجازە و سەنەوەکەم داپێ سێنەکەی داپێمەوە سیارەکە ئینجازەکەی وتی ئەمی ناسی وتی ڕەوەن چوار ماگە بەسەر چووە چوار ماگە تێپەڕیوە ئینجازەکەت بەسەر چووە دەبێت نوێکێتەوە هەڵێکن لای خۆوان و خراممەتەکەن میش هیچم پێێنەوە بڵێم چی وتم وڵای وا خەریکی زەوازم یەکەم ڕۆژ بوو وتمڵای خەری زەوان هیچی تو یەکەم ڕۆژە خەریکی زەوازی چوار ماگە بوو ئێستا مەجال هیچ نەبێ زۆر یادیارێکی زۆر خۆش بوو یەکەم جار بوو لەگەڵا بوو وڵا وتم خەریکی ئەوم لەتەنیش بوو وتم خەریکی زەواز وتی تو چوار ماگە بەسەر چۆ تو یەک ڕۆژە خەریکی زەوازی چۆنە بێ تێت دیایەوە دای پێمەوە